Hey, what's up guys? Welcome to Learn and Explore. من ڕاستیم خۆشحاڵم کە گەڕامەوە لاتان لە ڤیدیۆیەکی نوێدا. لەم ڤیدیۆیەدا باسی 10 دەستەواژەی گرنگ ئەکەین دەربارەی شت کڕین. بیهێنەرە پێشچاوی خۆت کە ئەڕۆیتە دوکانێکەوە و ئەم شتانە ڕوئەیات. یەکەم شت بۆ نمونە پرسیارەکەی بزانیت ئەو شتەیان هەیە کە ئەتەوێت. پرسیارکردن بۆ ئەمە بەم شێوازەیە ئەڵێیت Do you have ئیتر ئەو شتەی کە خۆت ئەتەوێت. بۆ نمونە ئەڵێیت Do you have tomato؟ Do you have tomato؟ واتە تەماتەتان هەیە؟ Do you have واتە چیت ئەو شتەتان هەیە؟ دووەم جار بۆ نمونە ئەڵێت بەڵێ هەمانە، دوایە تۆ پرسیاری لێکەی Where can I find it؟ Where can I find دوای ئەوە ئەو شتەی کە ئەتەوێت Where can I find tomato لە کوێ ئەتوانم تەماتە بدۆزمەوە؟ بۆ نمونە دوکانێکی گەورەیە ئیتر کابراکە ناتوانێت بۆ هەر شتێک کە ئەتەوێت لەگەڵت بێت بۆیە تۆ پرسیاری لێکەیت ئەو شتە لە کوێیە بۆ ئەوەی کە خۆت بڕۆیت بیدۆزیتەوە. دوای ئەوە لەوانەیە بڕۆیتە دوکانێکی ترەوە بۆ نمونە تەماتەکە ئەکڕیت ئەڕۆی بۆ دوکانێکی تر بۆ نمونە ئەڕۆیتە دوکانێکی جلوبەرگەوە لە دوکانەکەیا ئیتر خەڵکی وا هەیە وەنیە دوکانداری وا ئیزعاجە هەر یەت ئەڵێت ئەمەشمان هەیە ئەوەشمان هەیە تۆش ئەتوانی هەر پێی بڵێیت I am just browsing I am just browsing واتە هەر ئەگەڕێم یعنی هەر سەیری شتەکان ئەکەم مەرج نییە کە یەکسەر ئەو شتە بکڕیت هەر ئەتەوێت سەیرێکی شتەکان بکەیت بۆ نمونە بزانی چیان هەیە و چیان نییە یان هەر لە ماڵەوە خۆت یەکلایی کردۆتەوە کە ئەڕۆیتە ناو دوکانەکەوە پێڵێیت I am looking for ئەو شتەی کە ئەتەوێت I am looking for واتە ئەگەڕێم بۆ بۆ نمونە ئەڵێیت I am looking for a pair of black shoes بۆ جووتێک پێڵاوی ڕەش ئەگەڕێم I am looking for واتە بۆ شتێک ئەگەڕێم یان ئەگەڕێم بۆ ئیتر ئەو شتەی کە ئەتەوێت ئەیڵێیت. دوای ئەوەی کە پێی ئەڵێیت کە بۆ ئەو شتە ئەگەڕێیت دوکاندارەکە ئەڕوات و بۆت ئەدۆزێتەوە کە بۆت ئەهێنێت تۆش ئەبێت پرسیاری ئەوەی لێ بکەیت کە بەچەنە بەم شێوازە پرسیاری لێکەی How much is it؟ How much is it؟ واتە بەچەنە یان لەناو دوکانەکە ئەگەڕێیت شتێکە دۆزیتەوە ئەتەوێت پرسیار بکەی بزانیت ئەو شتە بەچەنە هەڵێگریت و بە دوکاندارەکە ئەڵێیت How much is this؟ How much is this؟ واتە ئەمە بەچەنە؟ دوکاندارەکە پێت ئەڵێ بەچەنە و ئیتر ئەگەر کڕیت بیکڕە. دواتر شتێک ئەبینیت کە هەستەکەی سعرەکەی گران بێت بۆیە پرسیارەکەی کە ئایا discount ی هەیە یان هەر بەو سعرەی خۆی ئەیفرۆشن ئەڵێیت Is this on sale؟ Is this on sale؟ ئەمە discount ی هەیە؟ دواتر ئەڕۆیت بۆ بەشی جلوبەرگ و پانتۆڵێکی جوان ئەبینیت ئەتەوێت تاقی بکەیتەوە پرسیار لە دوکاندارەکە ئەکەیت و ئەڵێیت Can I try it on؟ Can I try it on؟ ئەتوانم تاقی بکەمەوە؟ ئیتر ئەویش ئەڵێ فەرموو براکەم تاقی بکەرەوە و تۆش تاقیەکەیتەوە و دوایەوە ئەڕۆیت بۆ لای cashier ەکە و پێی ئەڵێیت I will take it I will take it واتە ئەیبەم مەبەست ئەوەیە کە حەزت لەو پانتۆڵە کردووە و ئەیبەیت I will take it واتە ئەیبەم. دوایەوە ئەتەوێت پرسیار بکەیت کە ئایا ئەتۆ ئەبێت بە cash پارەکە بەیت یان ئەتوانیت لە ڕێگەی credit card یشەوە بیەیت پرسیاری لێکەیت و ئەڵێیت. Do you take credit cards؟ Do you take credit cards؟ مەبەست لە پرسیارەکە ئەوەیە کە ئایا ئەتوانیت لە ڕێگەی credit card ەوە پارە بەیت یان ئەبێت هەر cash بەیت. دوای ئەمە پانتۆڵەکە هەڵەگریت و ئەڕۆیتەوە بۆ ماڵەوە، لە ماڵەوە سەیرێکەی هەر لە خۆیەوە حەزت لێی نییە بۆیە ئەتەوێت بیبەیتەوە. ئەڕۆیتەوە بۆ دوکانەکە و پێی ئەڵێیت. I like to return this. I like to return this. ئەمەوێت ئەمە بگەڕێنمەوە. یان ئەتوانیت بڵێیت I like to exchange this. I like to exchange this. ئەمەوێت ئەمە بگۆڕمەوە. Exchange واتە ئەیگۆڕێتەوە. یان ئەتوانیت بڵێیت I want to exchange this. I want to exchange this. ئەمەوێت ئەمە بگۆڕمەوە. ئەگەر ئیتر کابرای دوکانداریش با پیاوی چاک بێت یەکسەر ئەڵێ فەرموو بیگۆڕەوە و یان پارەکەی تەیاتەوە و تۆش ئەڕۆی بەلای ئیشی خۆتەوە. بەم شێوەیە ڤیدیۆمان کۆتایی هات. ئەگەر حەزتان لەم جۆرە ڤیدیۆیە لە comment ئاگادار بۆیان بکەرەوە و لایکی ڤیدیۆکە بکەن و ئەگەر حەزتان لێ نیە dislike ی بکەن و پێمان بڵێن کە ئەم جۆرە ڤیدیۆیە بڵاو مەکەنەوە. تاوەکو ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.